سڵاوتان لێبێ ئازیزانم، لە بابەتێکی تازە هاتینەوە لاتان. سڵاو لێبێ ڕاسان. سڵاو لە تۆش لیندا، چۆنی؟ تەندروستی چۆنە؟ من و تۆ زۆر دەمێکە بەیەکەوە دەنگ نەزانی. ئەمڕۆ بابەتەکەمان هەم بابەتەکەمان زۆر سەرنجڕاکێشە، هەم ئیتر دەمێکیشە بەیەکەوە دەنگ ئەمە شتێکی جوان بکەین. بێگومان. جا پێمان بڵێ بابەتی ئەمڕۆ چیە لیندا؟ بابەتی ئەمڕۆمان سەبارەت بە بۆتۆکس و فیلەرە. سوود و زیانەکانی بۆتۆکس و فیلەر باسەکەین، بزانین جگە لە جوانکاری بۆتۆکس و فیلەر بۆ چ مەبەستێکی تر بەکاریەت. ئینجا یەکەم هەواڵان سەبارەت بە چییە ڕاسان؟ یەکەم هەواڵمان بە شێوەیەکی گشتی باس لە توێژینەوەیەکی تازە لەسەر بۆتۆکسەکە. لیندا، سەردەمی ئەمڕۆ وای لێ هاتووە بەشێکی زۆری چاولێکەرییە. بە هۆکاری سۆشیال میدیا، بە هۆکاری تیڤییەکان، بە هۆکاری ئەوەی کە بەشێکی زۆرمان چاولێکەریمان تیا دروست بووە. ئەبینی کەسێک نەشتەرگەرییەکی جوانی کردووە، لە دوای بۆتۆکسەکە جوان دەرچووە، تۆش هانەدرێی بۆ ئەوەی کە حەزەکەی بیکەی، لەبەرئەوەی پێت وایە تۆش جوانترەبی. جا بەداخەوە سۆشیال میدیاش ڕۆڵێکی زۆر گەورەی هەیە لەم بابەتە. ڕەنگە کەسێکی دیاریکراوە بینی نەشتەرگەریی دیاریکراوی کردووە زۆر لێی جوانە، چەنەها پزیشکی پسپۆڕ بۆی کردووە، کەچی ڕەنگە جاری وا هەبێ گەر ئەو کەسە خۆی ئەو نەشتەرگەریەکە ئەوەنە لێی جوان نەبێ. ئەمڕۆ زۆر بە وردی باس لە بابەتی بۆتۆکس و باس لە بابەتی فیلەر و نەشتکەرەکانی جوانکاری ئەکەین و زۆر زۆریشم پێ خۆشە کە جەخت لە بابەتی دەروونی بکەینەوە. بێگومان پسپۆڕیشی پسپۆڕی بابەتەکەشمان لەگەڵایە کە بۆمان یەکلا ئەکاتەوە ئایا ئەم بابەتە چەنێ پەیوەندی بە دەروونی هەیە، کێن ئەو کەسانی کە پێویستیان بە بۆتۆکس و فیلەرە و کێن ئەو کەسانەش کە پێویستیان پێی نییە. ڕاستە بێگومان ڕاسان دەست خۆش بێت، ئینجا جیا لەوە وەکو خۆت وتت لەوانەیە شتەکە زۆر چاولێکەری بێت، وەکو چۆن دەرمان کاتێک بە نمونە کەسێک دەرمانێکە خوا پێی چاک بووە تۆ نابێ بڵێی لەبەرئەوەی تۆ پێی چاک بوو یەڵا با منیش بیخۆم، بۆتۆکس و فیلەریش هەمان شت کاتێک کەسێک پێی جوانە بێ یاخود پێیەکەوێ یاخود پێی چاک بووە گەر وەکو مەبەستی چارەسەر بەکاری هێناوە شەرت نییە بۆ تۆ گونجاو بێ ئەوە بێ پزیشکی پسپۆڕ بڕیاری سەبارەت بڕیار سەبارەت بەوە بات. ئینجا جیا لەوە بۆتۆکس کەمێک هەست ئەشارێتەوە، جا باسی ئەوەش ئەکەین لە هەواڵەیە کە چۆن بۆتۆکس هەستی کەسەکە ئەشارێتەوە، واتە هەستی تەواوەتی ئەو کەسەی کە بۆتۆکسی کردووە نیشان نادرێت بە بەرامبەر. جا بۆ ئەوەی زانیاری زیاتر وەرگرین سەبارەت بەم بابەتە فەرموو با بچینە لای ئەم هەواڵە. توێژینەوەیەکی نوێی زانکۆی کالیفۆرنیا پەردەی لەسەر ڕاستییەکی سەرسوڕهێنەر لادا کە دەریخستووە بەکارهێنانی بۆتۆکس تەنها بۆ نەهێشتنی چرچی نییە، بەڵکو کاردەکاتە سەر چۆنیەتی پرۆسێسکردنی زانیارە سۆزدارییەکان لەناو مێشکدا. توێژینەوەکە کە لەسەر سەدان کەس ئەنجامدراوە ئاماژە بەوە دەکا کە کاتێک مرۆڤ ماسولکەکانی نێوچەوانی لە ڕێگەی بۆتۆکسەوە سست دەکا، توانای مێشکی بۆ تێگەیشتن لە هەستەکانی کەسانی بەرامبەر کەمتر دەبێتەوە. زانایان ڕوونی دەکەنەوە کە مێشک پشت بە تیۆرییەک دەبەستێت بە ناوی فیدباکی ماسولکەیی، واتە کاتێک ئێمە کەسێک دەبینین خەمبارە، ماسولکەکانی دەموچاومان بە شێوەیەکی خۆنەویست لاسایی ئەو دۆخە دەکەنەوە و ئەمەش ئاماژە بۆ مێشک دەنێرێت تا هەستی لە هەستی خەمبارییەکە تێبگات. بەڵام کاتێک بۆتۆکس ڕێگری لە جوڵەی ماسولکەکان دەکات، ئەم زنجیرە پەیوەندییە دەپچڕێت و مرۆڤەکە لە ڕووی سۆزدارییەوە تا ڕادەیەک سارد دەبێت. دکتۆر ئێملی ڕیچاردز کە سەرپەرشتیاری توێژینەوەکەیە دەڵێ، بۆتۆکس تەنها دەموچاو ڕەق ناکا، بەڵکو پەیوەندی نێوان جەستە و مێشک لە گواستنەوەی هەستەکانا لاواز ئەکا. ئەمەش دەبێتە هۆی ئەوەی کە کەسەکە کەمتر هاوسۆزی بۆ خەڵکی دەوروبەری هەبێ. هاوکات دەرکەوتووە بەکارهێنەرانی بەردەوامی بۆتۆکس لە کاتی بینینی فیلمە کۆمیدی یان خەمەکاندا هەمان ئەو پلە بەرزەی کاردانەوەی سۆزدارییان نییە کە کەسانی ئاسایی هەیەتی. ڕێکخراوی تەندروستی جیهانی هۆشداری دەدات کە زیادەڕەوی لەم پرۆسەیەدا لە تەمەنی گەنجیدا دەبێتە هۆی دروستبوونی نەوەیەک کە لە ڕووی سۆزدارییەوە گۆشەگیرن. پزیشکان ئامۆژگاری خەڵکی دەکەن کە پێش ئەنجامدانی بۆتۆکس پێویستە لایەنی دەروونی ڕەچاو بکرێت و ڕێژەیەکی کەم بەکاربهێنرێت کە ڕێگری لە دەربڕینە سروشتییەکانی دەموچاو نەکات، چونکە سڕکردنی ماسولکەکان بۆ ماوەیەکی درێژ مێشک تووشی جۆرێک لە تەمبەڵی سۆزداری دەکات کە چاکبوونەوەی کاتی دەوێت. جا ئازیزانم وەکو لە هەواڵەکە گوێبیست بووین کە بۆتۆکس کار لەسەر هەستەکان ئەکات، بێگومان وا ئەکات کە کەسەکە وەکو کەسێکی گۆشەگیر دەربکەوێت، جیا لەوەی کە بەرامبەر بە باشی لە هەستەکانی تێناگات. و جیا لەوەی کە خۆی ناتوانێت هەستەکانی بە تەواوەتی دەرببڕێت کە ئەمەش بێگومان هەستێکی ناخۆشە. جیا لەوە بۆتۆکس خۆی وەکو چارەسەر ئەکرێ بەکاربهێنرێت بە نمونە بۆ سەرئێشە بۆ شەقیقە دکتۆرەکانی مێشک و دەمار بەکاریەهێنن بە مەبەستی چارەسەر یاخود بۆ مەبەستی ئارەق نەکردنەوە ئەتوانرێت بەکار بهێنرێت بۆ ئەوەی کە بە تایبەتی لە وەرزی هاویندا زۆر ئارەق نەکەینەوە ڕاسان. جا لیندا من لە بابەتی لە کاتی ئامادەکارییا سەرنجم بۆ لای بابەتێ چوو ویستم ئەوە بزانم کە سەرەتا بۆتۆکس چۆن دروست بووە بەڵێ. کاتێک کە سەیری مێژووی بابەتەکەم کرد بۆم دەرکەوت سەرەتای بۆتۆکس لە ڕاستیا خودی خۆی نەخۆشییەک بووە Clostridium botulinum کە نەخۆشییەکی بەکتریایی بووە ڕاستە. ناوەکەشی بە ناوی نەخۆشی botulism کە لە ناوەکەی لە سۆسجی خواردنی سۆسجەوە هاتووە کە لە وڵاتە ڕۆژاوایەکان زۆر بەکاریەت بە هۆکاری ئەوەی ئەم نەخۆشییە لە ڕێگەی ئەم خواردنەوە گوازراوەتەوە. لیندا سەرەتا ئەم بابەتە دواتر لە سەرەتای سەدەی نۆزدەیا و دواتر ساڵانی 1970 وانە بۆیان دەرکەوتووە جۆرێک لە سڕکردن دروستەکا ئەم مادەیە. دواتر وردە وردە بۆ بابەتێ بەکاریان هێناوە کە سەرەتا پزیشکی بووە جوانکاری نەبووە بێگومان بۆ بابەتی خێلی، چاککردنەوەی خێلی لە ڕێگەی کۆمەڵێ درزییەوە، ئەم بۆتۆکسە بەکارهاتووە بۆ ڕێککردنەوەی خێلی چاوی نەخۆشەکە و دوایی بەدواداچوونی زیاتری بۆ کراوە و هەروەها توێژینەوەی زیاتری لەسەر کراوە دەرکەوتووە کە ئەمە ئەکرێ بۆ شتی تریش بەکاربێ جگە لەوەش بۆ بابەتی لاژانە سەریش هەر واتە بابەتی ئەوەی کە بە شەقیقە لە ناو خەڵکا ناسراوە لەوەشا سوودی زۆری هەبووە دواتر لە دوای کۆمەڵێ توێژینەوە و بابەت هەمیشە ئێمە کاتێک کە شتێک یەتە دنیای پزیشکیەوە پێویستی بە توێژینەوەی بەردەوامە جا ئەم بابەتەش هەر ئەو خاڵەی تیایە لیندا تۆ ڕاستە. کاتێک کە ئەچیتە نێوان بە نموونە ناو تەعزێیەک و ناو ماتەمینییەکەوە خۆ ناکرێ پێ بکەنی یا ڕاستەوخۆ بێگومان. مێشکی تۆ و دەروونی تۆ دەموچاوی ئەو کەسانەی ئەوێ ئەخوێنێتەوە ئەگەر خەمبار بن بە ناچاری دەموچاو و هێڵەکانی دموچاوی تۆش بە خەمباری خۆی پیشانەیە جا ڕەنگە هەست بەوە نەکەی کە چەنێ ئەمە لایەنی دەروونی کاریگەری هەیە بەسەریەوە یا بە پێچەوانەشەوە ئەچیتە ناو کۆمەڵێ هاوڕێی خۆتەوە هەمووی پێ ئەکەنێ و جەویان خۆشە ئێ تۆش پێ ئەکەنی بەبێ ئەوەی هەست بە خۆ بکەی. بێگومان. ئەم توێژینەوە باس لەوە ئەکا کە ئەم بۆتۆکسە ئەکرێ کاریگەرییەکی ناڕاستەوخۆی لەم بابەتەیا هەبێ. بە نموونە ڕەنگە تۆ دڵت خۆش نەبێ من کە سەیری تۆ ئەکەم ئەمەوێ منیش دەم و چاوم بە شێوەیە بێ کە دەری ببڕم کە منیش هاوخەمتم بەڵام بە ڕاستە. هۆکاری بۆتۆکسەکەوە هاوخەمیەکەم دەرنەکەوێ بە دەم و چاومەوە کە ئەمە بێگومان. هەم کاریگەری سەر من هەم لە نێوان هاوڕێتی و هەموو شتێکیشا دروست ئەکا بە شێوەیەکی گشتی. بێگومان بێگومان ڕاستە وەکو خۆت وتت کە بۆتۆکس کاریگەری هەیە لەسەر پەیوەندیە کۆمەڵایەتیەکان بێگومان ئەگەر بێت و بە ڕێژەیەکی گونجاو بەکار نەهێندرێت، ئەگەر پزیشکی پسپۆڕ بە ڕێژەیەکی گونجاو بۆت بەکار بهێنێ ڕەنگە چارەسەرێکی زۆر گونجاو بێ، بەڵام ئەگەر بێت و لە ڕادەی خۆی یاخود بە وەکو چاولێکەری یاخود وەکو ترێندێک سەیری ئەم بابەتە جوانکاریانە بکەین بێگومان زەرەری زۆر گەورە ئەنێتەوە. جیا لەوە ڕاسان با باسێکی فیلەر بکەین. فیلەریش زۆربەی فیلەرەکان hyaluronic acid ن کە بەپێی توێژینەوەکان کە ئەو hyaluronic acid ە پێشتر دکتۆرەکان ئەمەن ئەیان وت دوای شەش مانگ دوای ساڵێک نامێنێ بەڵام توێژینەوە کراوە کە ئەم hyaluronic acid ە بەردەوام لە جەستەیا ئەمێنێت ئینجا هەواڵێکمان سەبارەت بەمە ئامادەیە با بەیەکەوە گوێبیستی بین فەرموون. بۆ ماوەی چەندین ساڵ پزیشکان پێیان وابوو کە فیلەری جۆری hyaluronic acid دوای شەش بۆ دوانزە مانگ بە تەواوی لە جەستەدا دەتوێتەوە، بەڵام توێژینەوەیەکی نوێی پسپۆڕانی تیشک کە لە بەڕیتانیا کە لە رێگەی تیشکی MRI ئەنجام دراوە، راستییەکی مەترسیداری ئاشکرا کردووە و تێیدا دەرکەوتووە کە فیلەر نەک هەر ناتوێتەوە، بەڵکو بۆ ماوەی زیاتر لە 10 ساڵ لەژێر پێستدا دەمێنێتەوە و لە شوێنی خۆی دەجوڵێت بۆ ناوچەکانی تری دەموچاو. ئەم توێژینەوەیە لەسەر گروپێکی ژن ئەنجامدراوە کە نیشانەی ئاوسانی بەردەوامیان لە دەموچاویانا هەبووە. نیشانی دەدا کە فیلەرە کۆنەکان کۆبوونەتەوە و بوونەتە هۆی بلۆککردنی سیستەمی لیمف. دکتۆر گەیڤن چان ڕێک یەکێکە لە بەشداربووانی توێژینەوەکە و دەڵێت، ئەو شتەی ئێمە بە پیربوون یان شۆڕبوونەوەی پێست ناوی دەبەین لە بەکارهێنانی فیلەردا، زۆرجار تەنها کۆبوونەوەی مادەی فیلەرەکەیە کە بە تێپەڕبوونی کات ئاوێکی زۆر بۆ خۆی ڕادەکێشێت و دەموچاو شێواو و قورس دەکات. مەترسیەکە لەوەدایە کە زۆرێک لەو فیلەرانە دەچنە ناو ماسولکە قووڵەکانی دەموچاو و تێکەڵی شانەکان دەبن. ئەمەش وادەکات دەرهێنانیان یان تواندنەوەیان بە مادەی hyaluronidase زۆر قورس ببێ. توێژینەوەکە هۆشداری دەدا کە دووبارەکردنەوەی فیلەر ساڵانە بەبێ پشکنینی ورد دەبێتە هۆی ئەوەی کە دەموچاو شێوەی سروشتی خۆی لە دەست بدات و لە درێژخایەنا ببێتە هۆی هەوکردنی درێژخایەن. پزیشکانی پسپۆڕ جەخت دەکەنەوە لەوەی پێویستە پێش لێدانی هەر ژەمێکی نوێی فیلەر دڵنیا ببنەوە لەوەی کە فیلەرە کۆنەکە نەماوە. ئەمەش نەک تەنها بە پشتبەستن بە کات، بەڵکو لە ڕێگەی پشکنینی وردی شانەکانەوە، چونکە جەستەی هەموو مرۆڤێک بە هەمان خێرایی مادە دەستکردەکان ناتوێنێتەوە. جا بێگومان هاوشێوەی بۆتۆکس فیلەریش یەکێکی ترە لەو بابەتانەی کە بەشێکی زۆری خەڵک ئێستا ڕووی تێکردووە. کاتێک دووبارە بەدواداچوونم بۆ فیلەر کرد، فیلەر ئەویش ساڵ بە ساڵ گۆڕانکاری بەسەرا هاتووە. سەرەتا فیلەر لە بە کۆمەڵێ بابەتی سلیکۆن و و کۆمەڵێ مادەی تر پێکهاتووە کە دوای ئەوەی خراوەتە جەستەی نەخۆشەکەوە زۆرینەی کات ئاستەنگیی و خراپی بەدوای خۆیا هێنا. وردە وردە ساڵانە گۆڕانکاری بەسەرا هاتووە تاوەکو ئەوەی ئێستا گەیشتۆتە ئەوەی کە ببێ بە hyaluronic acid. ئەم hyaluronic acid ە لە ڕاستیا خودی پێکهاتەیەکە کە لەناو جەستەی من و تۆیا هەیە. جەستەی من و تۆ بە پێی پیربوون، بە پێی هەڵکشانی تەمەن ئەو ڕێژەی کۆلاجین و ئاوەی کە لە ژێر پێستایە کەمەکا. ئەم فیلەرەش ڕێک ئیشی ئەوەیە. ئەو ئاوەی کە کەمی کردووە و ئەو کۆلاجینەی کە کەمی کردووە لە ڕێگەی ئەم hyaluronic acid ەوە کۆیەکاتەوە دووبارە. بۆیە زۆر جار ئەبینین کاتێک کە کەسێ فیلەری بۆ کرێ لە چەند ڕۆژی یەکەما زۆر گەورە بوون و هەڵاوسان هەیە و دواتر بچووک بوونەوە هەیە. لەبەرئەوەی دووبارە جەستە مامەڵەی لەگەڵا ئەکاتەوە بە تەنێکی نامۆی حسابەکە، لە دوای ماوەیەک ئەم مادەی کە کراوەتە ئەم شوێنەوە وردە وردە لە ناویە باوە بچووکە بێتەوە، هەر لەبەرشەوە کە شەش مانگ جاری وایە سێ مانگیش پێم وابێ بەپێی شێوازی ئەنجامدان و کە لە لای کێیەکەیت و چۆنێکیت و بۆ کوێژەیکەی پێویستە دووبارە بکرێتەوە هەیانە دوای ساڵ دوای شەش مانگ ئیتر ئەمە هەمووی پەیوەندیە بە پەیوەندی بە هۆکاری ڕاستی لەناوبردنی جەستە خودی خۆیەوە هەیە. بێگومان ڕاستان جا جیا لەوە کردنی ئەو بابەتانە بێگومان تەکنیکی تایبەتی ئەوێ جیا لەوەی کە hyaluronidase کە خودی hyaluronic acid مان بۆ توێنێتەوە لە کەسێک بۆ کەسێکەوە جیاوازە جا جیا لەوەی کە لە هەواڵەکە باسمان کرد کە جەستەی هەر کەسێک بە شێوەیەک هەڵسوکەوت لەگەڵ ئەو فیلەرەیا ئەکات کە لە جەستەیایەتی بۆیە زۆر جار لەوانەیە بیستبێتمان یەکێک لە دەوروبەرمان ئەڵێ من جەستەم وایە فیلەر زوو ئەتوێتەوە یاخود هەیە ئەڵێ من فیلەر زۆر لە جەستەما ئەمێنێتەوە لەبەرئەوەی هەر یەکەو بە جۆرێک هەڵسکەوت لەگەڵ فیلەرەکەیا ئەکا بۆیە کاتێک ئەبینی ڕەفیقەکەت شەش مانگ جارێک فیلەرەکە ئەکاتەوە تۆش بڕیارت داوە کە شەش مانگ جارێک بیکەیت یان ساڵی جارێک بیکەیت نا بەم شێوەیە نییە بێ دکتۆرەکە تۆ ڕێگاکەت نیشان با و پشکنینت بۆ بکە ئینجا دووبارە فیلەرەکەت بۆ بکاتەوە. ئەو بابەتی کە ئەڵێن فیلەر ئەڕوا و لە شوێنی خۆی نامێنێ و ئەچێتە شوێنێک کە تۆ ناتەوێ زۆر پەیوەستە بەوەی کە ئەو کەسەی ئەو پزیشکەی کە بۆت ئەکا چۆن ئەیکا و بە چ ڕێژەیەک ئەیکا. ئەچمە لای هەواڵێکی تر کە ئەمیش یەکێکی ترە لەو شتانەی کە بەشێکی خەڵک زۆر خویان ناوەتێ ئەویش بابەتی ڕاکێشانی دەموچاوە لە ڕێگەی کۆمەڵێ نەشتەرگەریەوە کرێ با پێکەوە بچینە لای ئەم هەواڵە بزانین ناوەڕۆکی ئەم بابەتە چیە بفەرموون. ڕاکێشانی دەموچاو کە وەک جێگرەوەیەکی ئاسانی نەشتەرگەری ناسراوە، لە ناوەندە زانستییەکاننا ڕووبەڕووی ڕەخنەیەکی توند بۆتەوە. ڕاپۆرتێکی نوێی کۆمەڵەی جیهانی پزیشکانی جوانکاری ئاشکرای دەکا کە ئەم تەکنیکە دەبێتە هۆی دروستبوونی fibrosis یاخود ڕەقبوونی نائاسایی شانەکانی ژێر پێست کە لە داهاتووا ئەنجامدانی هەر نەشتەرگەرییەکی ڕاستەقینەی lifting مەحاڵ دەکا. توێژینەوەکە ئاماژە بەوە دەکات کە ئەو داوانە لە نەشتەرگەرییەکەدا بەکاردێن، پاش ماوەیەک دەپچڕێن یان لە پێستدا بەدیار دەکەون، بەڵام کاریگەرییە خراپەکەیان لە ژێرەوە دەمێنێتەوە. دکتۆر سۆفیا مارتینز کە پسپۆڕی نەشتەرگەری دەموچاوە دەڵێ، کاتێک نەخۆشێک دێتە لامان کە پێشتر سێ بۆ چوار جار داوی بەکارهێناوە، ئێمە لە ناوەوە تووشی کارەسات دەبین. شانەکان هێندە تێکچوون و ڕەق بوون کە ناتوانرێ بە ئاسانی ڕابکێشرێنەوە، ئەمەش مەترسیی زیان گەیشتن بە لوولە خوێنەکانی دەموچاو زیاتر دەکا. هاوکات ڕێژەی هەوکردن و دروستبوونی گرێ لە شوێنی داوەکان بە ڕێژەی 15% زیادی کردووە، جۆرێک لەو داوانەی کە لە بازاڕەکاندا بەکاردێن کوالێتیان نزمە و جەستە وەک تەنێکی بێگانە مامەڵەیان لەگەڵ دەکات، ئەمەش دەبێتە هۆی ئەوەی دەموچاو تووشی ناڕێکی بێت. پزیشکان هۆشداری دەدەن کە ئەم ڕێگەیە تەنها چارەسەرێکی کاتییە و تێچووە درێژخایەنەکەی زۆر زیاترە لە سوودەکەی. داوا دەکرێت کە هەر هاوڵاتیان فریوی ڕیکلامە خێراکان نەخۆن و بزانن کە هەر دەستکارییەکی ناوەوەی پێست شوێنەواری هەمیشەیی جێدەهێڵێ کە ڕەنگە لە ساڵانی دواترا ببێتە هۆی تێکچوونی شێوەی سروشتی دەموچاو و دروستبوونی ئازاری درێژخایەن لە ناو ماسولکەکانا. جا ئازیزانم لەو هەواڵەوە بۆمان دەرەکەوێت کە دانانی تاڵی ئاڵتونی پێڵێن لە ناو خەڵکە جیا لەوەی کە ڕاکێشانی پێست زۆر چارەسەری باش نین زۆر لە زۆر دکتۆری پسپۆڕیشم بیستووە کە تاڵی ئاڵتونی ناکەن بێگومان لەبەرەوەی زەرەر ئەنێتەوە بێگومان ئەو جوانکاریانە نابێت وەکو چاولێکەری سەیر بکرێن جیا لەوەی کە ئەبێ خۆت ڕاوێژ بە پزیشکی پسپۆڕ بکەی ئینجا بڕیاری ئەوە بەی هەر جوانکاریەکە کەیت لە سەر دەموچاوت. بێگومان جا لیندا ئەم بابەتی نەشتەرگەریانە ئەوەمان بیر نەچێت کە مەرج نییە هەمیشە بۆ جوانکاری بن یاخود هەمیشە زیان بە دوای خۆیانا بێنن. بەداخەوە ئەوە لەبیرەکەین کە بەشێک لە هاوڵاتیان دووچاری کۆمەڵێک بابەتی ناهەموارە بنەوە ئیتر ئەگەر جۆرێک لە حادیسەی ئۆتۆمبێل بێ یاخود ئەگەر کەوتنێک بێ برینێکی دەم و چاو بێ یان سووتاویەک بێ ئەمانە هەمووی بەم نەشتەرگەریانە چارەسەری یە کاتێک کە نەخۆشێک یەت تەواو شکڵ و شێوەی ڕوخساری گۆڕاوە بێگومان زۆر زۆر گرنگە یەکێک لەم نەشتەرگەریانەی بۆ ئەنجام درێت لەبەرئەوەی هەر هیچ نەبێ بتوانێ ڕوخساری لە ڕوخسانی جارانی بچێ تاوەکو کاتێک کە سەیری ئاوێنەی کرد سەیری خۆی کرد جۆرێک لە بڕوابەخوونی بڕوابەخۆبوونی بە خۆی هەبێ کە ئەمە بابەتێکی زۆر گرنگە و بابەتی دەروونی هەمیشە کار لە ناوەکی و لە ئەندامەکانی تری جەستەی نەخۆشیشەکە. ئەچینە لای یەکێکی تر لە بابەتەکانی ئەمڕۆمان هەواڵێکی تر ئەم هەواڵەیان زۆر جیاواز و تایبەتە باس لە لایەنی دەروونی یەکەین وەک هەمیشە کە لە چەند بەرنامەیەکی ڕابردووشا باسمان لە لایەنی دەروونی و نەشتەرگەریە جوانکارەکان کردووە ئەمەیان باس لە یەکێک لە application ەکانەکە کە پێم وایە گەنج نەمابێ نەیبێ با پێکەوە بچین لای ئەم هەواڵە بزانین ناوەڕۆکی ئەم هەواڵە باس لە چیەکە. لە توێژینەوەیەکی هاوبەشی نێوان زانکۆی ئۆکسفۆرد و هارڤاردا، زانایان هۆشداری دەدەن لە پەتایەکی نوێی دەروونی بە ناوی Snapchat dysmorphia یاخود تێکچوونی تێڕوانین بۆ دەموچاو بەهۆی فلتەرەکانەوە. ئەم توێژینەوەیە کە بۆ ماوەی سێ ساڵ لەسەر 10,000 گەنج ئەنجام دراوە، دەریخستووە بەکارهێنانی فلتەرە ئەلیکترۆنییەکان بووەتە هۆی ئەوەی مرۆڤەکان ستانداردێکی ناتەواو و نامرۆیی بۆ جوانی خۆیان دابنێن، ئەمەش وایکردووە ڕێژەی داواکاری بۆ نەشتەرگەری جوانکاری لە تەمەنی خوار تەمەن 20 ساڵ بە ڕێژەی 40% زیاد بکات. ئەم تێکچوونە دەروونییە وا دەکا کەسەکە چاوی خۆی، لووتی یان لێوی وەک کێشە ببینێ، تەنها لەبەرئەوەی وەک فلتەرەکانی سناپچات و ئینستاگرام نییە. دکتۆر ڕۆبەرت میلەر کە پسپۆڕی دەروونییە دەڵێ، ئێمە ئێستا نەخۆشمان هەیە وێنەیەکی فلتەرکراوی خۆی ئەهێنێ و ئەڵێ دەمەوێ بەڕاستی ئاوا بم. ئەمە کارەساتە، چونکە فلتەرەکان پێوەرە بایۆلۆژییەکانی مرۆڤ تێکدەدەن، وەک گەورەکردنی چاو بە شێوەیەکی نائاسایی یان نەهێشتنی کونیلەکانی پێست بە تەواوەتی. ئەم دۆخە دەبێتە هۆی ئەوەی کەسەکە دوای چەندین نەشتەرگەریش هەر ناڕازی بێ، چونکە هیچ نەشتەرگەرییە ناتوانێ ڕکابەری پڕۆگرامێکی کۆمپیوتەری بکا. ئەم حاڵەتە دەبێتە هۆی خەمۆکی توند، دڵەڕاوکێی کۆمەڵایەتی و تەنانەت پەنابردن بۆ پزیشکی ناشارەزا کاتێک پزیشکە پسپۆڕەکان ڕەتی دەکەنەوە نەشتەرگەری بۆ بکەن. ڕێکخراوی تەندروستی جیهانی پێشنیار دەکات کە پزیشکانی جوانکاری پێش هەر پرۆسەیەک پشکنینی دەروونی بۆ نەخۆشەکان بکەن تا دڵنیابن کە نەخۆشەکە تووشی dysmorphia نەبووە. جا ئازیزانم بەم شێوەیە ئەزانین کە لایەنی دەروونی چەندێک گرنگە کە کاریگەری ئەکاتە سەر کۆمەڵێک شت بە نمونە کەسێک لە لایەنی دەروونیەوە ئەوەنە ئەم جۆرە کامێرانی بەکارهێناوە ئەم جۆرە فلتەرانەی بەکارهێناوە کە کێشەی لەگەڵ دەموچاوی خۆیان بۆ دروست بووە لەگەڵ لوتی لەگەڵ چاوی چونکە ئەم فلتەرانە بە شێوەیەکی نائاسایی کۆمەڵێک شتت بۆکەن کە بێگومان نەشتەرگەری ناتوانێت ئەوەت بۆ بکە جیا لەوە کە تۆ ئەسڵەن پێویستت بەوە نییە کە نەشتەرگەریەکی لەو شێوەیە بکەی بەڵام ئەو فلتەرانە ڕاتەکێشن بەوەی کە تووشی ئەم حاڵەتە بی کە حاڵەتێکی دەروونیە بە ناوی dysmorphia. ئینجا وەکو زانایان بە پسپۆڕان ئەڵێن کە پێش ئەوەی هەر جوانکاریە بکەن بۆ هەر نەخۆشێک دڵنیا ببنەوە کە ئەم حاڵەتەی نییە. ئینجا با باسی ئامارەکان بکەین ڕاستە؟ بەڵێ بێگومان. من باسی ئامارەکانتان بۆ ئەکەم بۆ بۆتۆکس و فیلەر بزانین لە جیهانا چەند کەس بۆتۆکس ئەکات؟ بۆتۆکس ساڵانە زیاتر 9 ملیۆن case تۆمار دەکرێت، واتە لە جیهانا 9 ملیۆن case هەیە کە بۆتۆکس ئەکەن بە شێوەیەکی بەردەوام، چ لەوانەیە هەنێکیان بۆ چارەسەر بێ هەنێکیان بۆ جوانکاری بێت. فیلەر ساڵانە زیاتر 5 ملیۆن case تۆمار دەکرێت. بێگومان ئەمەش ڕێژەیەکی بەرزە، بەڵام ئەمەمان بیر نەچێت کە لەوانەیە هەنێکیان بە مەبەستی چارەسەر بەکاربێن، وەکو ئەوەی ڕاسان باسی کرد، کۆمەڵێک ڕووداوی نەخوازراو کاتێک لە ژیانی کەسەکەیا ڕوو ئەدات، ئەو کاتە ئەم شتانە بۆ ئەو کەسە پێویستە نەک بۆ کەسێک کە هیچ کێشەیەکی نییە. ئینجا خانمان 90% case ەکان خانمانن. بێگومان خانمان زۆر حەزەکەن جوان دەرکەون و زیاتر سەرنجیان لەسەر خۆیانە، بۆیە 90% ئەوانەی کە بۆتۆکس و فیلەرەکەن لە خانمانن. بەڵێ بێگومان. جا لیندا با بە جیا کەمێ باس هەم لە بۆتۆکس هەم لە فیلەریش بکەین. سەرەتا لە بۆتۆکسەوە دەست پێ ئەکەم. بە شێوەیەکی گشتی وەک باسم کرد ئەمانە تەنها بۆ هۆکاری جوانکاری نین، ڕاستە هۆکارە جوانکاریەکەی زۆر گرنگە. هۆکاری ببورن ئەرکی سەرەکی بۆتۆکس کاتێک کە ئیشەکا لە ڕێگەی کۆمەڵێ دەمارەوە لە ڕێگەی خاوکردنەوەی ئەم دەمارانەوە گرژی ماسولکەکان کەمەکاتەوە. هەر بە نموونە بۆتۆکس لە چارەسەرکردنی کێشەکانی میزەڵدان و زۆر میزکردنا بەکاریە لەبەرئەوەی ئەتوانێ ماسولکەکانی میزەڵان کەم کاتەوە و هەروەها لە بابەتی شەقیقە کە وەک باسم کرد و لە بابەتی عارەقکردنەوەی زۆر لەبەرئەوەی ئەو ماسولکانەی کە عارەقکردنەوە دروستەکەن و گەرمی لەو شوێنە دروستەکەن جۆرێک لە سڕکردنی بۆ دروستەکا و ئەمیش هەر بە هەمان شێوەی فیلەر لە دوای چەند مانگێک ئیتر جەستە ئەیناسێتەوە و لە ناوەچێ و پێویستی بە گۆڕانکاری ئەبێ. با بچمە سەر بابەتی فیلەر ئنجا. فیلەریش بێگومان وەکو باسم کرد بۆ پێدانی قەبارە و جوانیە بەو شوێنەی کە نەخۆشەکە خوازیارێتی یاخود هەر کەسێک کە بیەوێ بیکا بەڵام ئەویش بێگومان لە هەنێ حاڵەتی زۆر دیاریکراوە بۆ بۆ چارەسەر بەکاری هەر وەک باسم کرد لە بابەتەکانی سووتاوی و ڕووداوەکانی هاتوچۆ و برینی قووڵ و لێرەیا زۆر جار پزیشکان لەگەڵ پزیشکی چارەسەرا کە گەر بۆ نموونە ڕووداوێکی هاتوچۆ بێ خوێنێکی زۆری لێ ڕۆشتبێ هەر لە ناو نەخۆشخانەکەیا یەکسەر دکتۆرێکی نەشتەرگەری جوانکاری ژێت ئەڵێ من بەپێی ئەو حاڵەتەی کە ئەیبینم ئەم نەخۆشە پێویستی بە فڵانە نەشتەرگەریە کەواتە وەکو چۆن چارەسەری گرفتی خوێن چوون و بابەتەکانی تری بۆ کرێ لە هەمان کاتا بڕیاری جوانکاریش بۆ نەخۆشەکە ئەدرێ کە ئەمە لێرەیا سوودێکی تری فیلەرە بێگومان با هەر بە خراپ باسیان نەکەین ئەم جۆرە سوودانەشیان هەیە. ڕاستە بێگومان ئەگەر بێت وەکو چارەسەر بەکار بێت بێگومان ئەگەر بە شێوەیەکی گونجاویش بکرێت ئەکرێ وەکو چارەسەرێک بۆ کەسەکە بەکار بێت ئەگەر کەسەکە زۆر کێشەی لەگەڵ شکڵی خۆیان هەبێت بەڵام ئەگەر پزیشکی پسپۆر بێ بێگومان بە ڕێژەیەک بۆ یەکات کە هەم دیار نەبێت هەم جۆرێک لە سەیری بە دەموچاویەوە دیار نەبێت چونکە پێم وایە لە ئێستایا بە تایبەت ئەمساڵ ئەو فیلەری over انە واتە زۆر زۆرەکان ئیتر تەواو باوی نەماوە و خەڵک ئەم جۆرە فیلەرانە ناکات ئیتر ئیتر هەمووی بەلای سروشتیەکەیا یەتەوە. ئنجا پرسیاری زۆرمان ئامادەیە بۆ پزیشکی پسپۆر بێگومان ئەزانم پرسیاری ئێوەشە دوای ئەم موچانە لەگەڵمانا بمێنەوە. دوبارە سڵاو ئازیزانم ئینجا بۆ ئەوەی زانیاری زیاتر وەربگرین سەبارەت بە سود و زیانەکانی فیلەر و بۆتۆکس میوانداری دکتۆر ڕۆشان دارا پزیشکی پسپۆری پێست و جوانکاریمان کردووە دکتۆر بەخێر بیت. زۆر سپاستان زۆر سپاس دەکەم زۆر خۆشحاڵ بووم. منیش زۆر زۆر پێ خۆشحاڵم جاری دووهەماتان بینم. زۆر سپاس دکتۆر گیان ئەمەوێ لەوە دەست پێ بکەم کاتێک کەسێک یەتە لای تۆ داوای فیلەر و بۆتۆکس ئەکات هەر یەکەیان بەجیا تۆ چۆن ڕێنمایی ئەکەیت؟ باشە فیلەر و بۆتۆکس ئێستا با بڵێین بە نەوعی جیاواز دەنگی یاوەتەوە ئێستا هیوا هەیە جارێ هەر ئەساسەن فەرقی بینی فیلەر و بۆتۆکس نازانێ تێکەڵیان ئەکا مەسەن ئەڵێ مەسەن بۆ شوێنە بۆتۆکسێک مەڵم نا ئەوە بۆتۆکسی بۆ نابێ فیلەری بۆ بێ بە عەکسەوە لە پێشە هەر خۆی هەڵە تێگەیشتنێک هەیە خۆشە ڕاستی کەینەوە با بڵێن بۆتۆکسەکە بۆ چارەسەری بە تایبەتی ئێمە بۆ چارەسەری چرچ بوون بەکاریانین بە تایبەتی ئەو چرچانەی کە با بڵێن لە کاتی جوڵەیە دروست ئەبێت هەنێک چرچشمان هەیە کە بەدایمی دروست بۆ ئەوەش تا ڕادەیەکی زۆر ئیستیفادەی لێکات لە بۆتۆکسەکە با بڵێن کار لەسەر ماسولکە ئەکات دروستبوونی ئەم چرچانە لە ڕوخسار و لە هەنێک شوێنی تایبەتە زیاتر کاری ماسولکەکانە یاخود با بڵێن نوشتاندنەوەی ئەو شوێنەیە با بڵێین ئێمە کە ئەم ماسول. ماسولکەیە ئەوەستێین لە ڕێی بۆتۆکسەوە، ئەمە وا ئەکات کە ئەم چرچە ئیتر دروست نەبێتەوە. لە هەمان کاتا هەنێک دینامیکیەتی تر هەیە کاری لەسەر ئەکەین وا ئەکەین عەزەڵەیەکی تر ڕەنگە بە نەوعێکی بەهێزتر ئیش بکات چونکە عەزەڵەیەکی کەمان با بڵێین ماسولکەیەکی کەمان بەهێز بێهێزتر کردووە وا ئەکا ئەو بەهێزتر دەرکەوێ. ئەمە لە حاڵەتی بۆ نموونە ڕاکێشانی برۆیە کە ئێستا باوێتی یاخود بەرزکردنەوەی برۆیە هەنێک کاری جوانکاری ترە مەسەلەن بەرزکردنەوەی شوێنێکی ڕوخسارە بۆ نموونە ئەم شوێنانە ئەم ملە نەهێشتنی چرچی مل تونکردنەوە یاخود بەرزکردنەوەیەتی هینی ئەم ئەم ناوچەی ڕوخسار یاخود بەرزکردنەوەی ئەم چواردەورانەی لێوە ئەمە کار لەسەر ئەو دینامیکی ئەو ماسولکانە ئەکەین. ئەمە بە نیسبەت با بڵێین بۆتۆکسەوە بە خێرایی بەڵام فیلەرەکە زیاتر کە لە کەلیمەی ئینگلیزیەوە لە filler ەوە filling ەوە واتە پڕکردنەوە ئەمە زۆربەی کات ئێمە بۆ پڕکردنەوە بەکاریانین پڕکردنەوەش ئەتوانرێ بە با بڵێن بە کوردەکی فەنی تیا بکرێ با بڵێن ئەمش هونەری خۆی هەیە شەرت نییە هەر ئێمە پڕیکەینەوە و تەواو. ئەم زۆر شوێن هەیە پڕیەکەینەوە بۆ چارەسەری کێشەیەک یان نەخۆشیەک یان کێشێک لەو شوێنە دروست بووە هەمان شێوە بۆ تۆکسیشەوە دوای باسیەکەین ئینشەڵا. زۆر شوێن هەیە بەرز یەکەینەوە مەسەلەن جۆرێکی تایبەت لە facelift هەیە واتە بەرزکردنەوەی دەموچاو ئەتوانین بە فیلەر بیکەین تەبعەن ئەمە زیادەڕۆیی تیا ناکرێ بەڵام شتێک دروستەکە وەکو وایە کەسەکە دەموچاوی ها کە داکەوتووە بەرز بەرز دەبێتەوە مەسەلەن بەرز دەرەکەوێت وەک لەوەی داکەوت بێ ئەمە بێجگە لەوەی مەسەلەن ئێمە بۆ مەسەلەن جاری وایە کەسەکە بۆ نموونە ژێر چاوی قوڵە یاخود چاڵێک لە شوێنێکیا دروستە بێ لەم ناوچانە یا دوای حادیسەیە یان دروستبوونی زیپکە ئەمە فیلەر زۆر ئیستیفادەی لێکین زۆر زۆر سوودی هەیە لەم حاڵتانەیە مەسەلەن ئەو کەسانەی کێشیان دائەبەزێنن سێرەکی لە پڕێکە ئەم ناوچەیان یاخود ژێر چاویان دائەکەوێ ئەمە زۆر زۆر سوود دەبینن لە جۆرێکی تایبەت لە فیلەر یاخود تەکنیکێکی تایبەت لە بەکارهێنانی فیلەر. دکتۆر دەست خۆش بێ بەشێوەیەکی گشتی باش لێ باس کردن بەس حەزەکەم جیاکاریکشم بۆ بکەی بەشێوەیەکی گشتی بۆ نێوچەوان بۆ ڕوومەتەکان بۆ چەناگە و بۆ لێو ئەتوانی جیام بۆم جیا بکەیتەوە بۆتۆکس بۆ کوێیە و فیلەر بۆ کوێیە؟ بەڵێ با بڵێین وەکو وتم بۆتۆکس کار لەسەر ماسولکە ئەکا یاخود با بڵێین گرژبوونی شوێنێک ئێمە ئەگەر جاری وا هەیە ماسولکەی ئەم ناوچانە گرژبوونیان تیایە بۆتۆکسی بۆ ئەکەین خاوە بێتەوە تێگی هەنێک ئەڵێ کۆڵنجم کردووە ئەوە با بڵێین ماسولکەکانیان گرژ بووە لە قاچا جار وایە ماسولکە گرژە بێ بۆ نمونە هەنێک حاڵت هەیە هینی سەرئێشە ئەمە هۆکارەکەی گرژبوونی هەنێک ماسولکەیە سەرئێشەکەی بەقوەتترە بێ بەهێزترە بێ ئەو کەسانە بۆتۆکسی بۆ کەین خاوترە بێتەوە سەرئێشەکان کەمترە بێتەوە خەڵکمان هەیە دانە جیڕەیان هەیە ئەمە یەکێکە لە سەبەبەکانی با بڵێین هۆکارەکانی گرژبوونی ئەم ماسولکانەیە تێگەی بە تایبەتی هەنێک کەس لە کاتی نووستنا هەر زۆر زۆر دەرەکەوێت ئەم ماسولکانە بەبێ ها بە ئینگلیزی کەڵێ involuntary بەبێ ویستی خۆیان گرژە بن ئەمە بۆتۆکسی بۆ کەین خاوە بێتەوە ئەو ئەو حاڵەتەی نامێنێ زۆر جار ماسولکەمان هەیە گەورە ئەبێت تێگەی بۆ نمونە ئێرە یاخود لە جەستەیە ئێمە بۆتۆکسیان بۆ کەین ئەوە بچووکە بێتەوە تەنانەت قەبارەی ماسولکەکەش زۆر جار بچووکە کاتەوە کەسەکە بۆ منە ئەبینی ئەمەی باریکتر دەرەکەوێ یا ئەو شوێنەی کە ماسولکەکە تایە با بڵێین گەورە بووە بچووکە بێتەوە. دەست خۆش دکتۆر ئەی سەبارەت بە ئارەق کردنەوە زۆر کەسە بینم کە بۆ مەبەستی ئەوەی کە ئارەق نەکاتەوە بە تایبەت لە هاوینانە بۆتۆکس ئەکات ئایا ئەوە هیچ خراپیەکی هەیە چونکە زۆر بڵاو بوو ئەم بیستەوە ئەیانوت وەڵا بۆ فڵان شت خراپە بۆ فڵان شت خراپە لێرەوە ئەمەوێ کۆتایی بە وتی وتیانە بێنیت. بەڵێ وەڵای من خۆم تا ئێستا هیچ یانی خۆشبەختانە سوپاس بۆ خوا هیچ کێشەیەکم نەبوو هەتا بۆ ئانی بۆ بۆتۆکس و با بڵین زیادەڕۆیی عارەقکردنەوە یانی عارەقکردنەوەی زۆر با بڵین کە بۆ کە بۆمان کردوون. تا ئێستا هیچ کێشەیەکی وا نەبووە بەڵام ئەمە زۆر جارەکەوێتە سەر ینی چەندێتی ینی زۆری یا کەمی ئەو بۆتۆکسەی بەکارێ لەگەڵ quality بۆتۆکسەکەیە هەندێک کەسیش خۆی حساسیەتی هەیە بۆتۆکس زۆر جار بۆیان تاقیەکەینەوە ئینجا دەرەکەوێ هەندێک کەس هەیە بە کەمێتێکی کەم هیچ تەسیری تێ ناکا بەڕاستی بەس کە بە ئاوا زۆر بۆیانەکەی ئینجا هەنێک ئەعراض هەیە پێیانەوە دەرەکەوێ ئەمە بەڕاستی زۆر زۆر کەمە شکر زۆر زۆر کەمە یعنی ناڵێم ئێستا من خۆم هیچی وام یعنی نەبینیوە. حاڵتی وام نەبووە بەڵام ئەمە ڕوئەیات ناتوانین بڵێن ڕوونە بەڵام بەڕاستی زۆر زۆر ئەنجامێکی جوانی هەیە کەسەکان زۆر زۆر سوودی لێ بین بۆ عارەقکردنەوەی زۆر بەڕاستی بە تایبەتی لەگەڵ هاتنی هاوینە زۆر زۆر باشە بەڕای من. دکتۆر پێم خۆشە کەمێ باسی تەمەنێکی دیاریکراو بکەین لەبەر ئێستا خەڵکێکی زۆر ڕووی کردوتە ئەم جۆرە نەشتەگەری و جوانکاریانە تەمەنێکی دیاریکراومان پێ بڵێ یاخود قۆناغێکی دیاریکراوی پیربوونمان پێ بڵێ کە تۆ پێشنیارێکی بۆ ئیتر خەڵک ڕوو بکاتە بۆتۆکس و فیلەر وت کەم تەمەنی کەمینەش چەنە؟ یانی لە خوار چەند ساڵەوە بێت تۆ پێشنیاری ئەوەی بۆ بکەی کە نەیکات ئەم جۆرە جوانکاریانە؟ من خۆم ئەگەر بۆ کاری جوانکاری بێ بەڕاستی بۆتۆکسیان بۆ ناکەم ئەگەر لە 16 ساڵ بێ یاخود کەمتر. بەڵێ. فیلەریشیان هەنێک جۆری فیلەریان هەر بۆ ناکەم یاخود هەنێک شێواز یا ستایلی فیلەر هەیە هەر بۆیان ناکەم ئەگەر 18 ساڵ نەبێ یان هین بێ. پاشان ناتوانین بڵین تەمەنێکی دیاریکراوە چونکە هیوا هەیە پێویستی بەو بۆ بۆتۆکسەیە یاخود بۆ تەکنیکە هەیە ئەبێت بۆی بکەی بۆ نمونە چاڵی هەیە. داکەوتنێکی زۆری هەیە ناشرین بۆ شوێنەکەی ڕێکاری بە کوردەکەی ئێمە لە سەرەتایە ئەم کارانە بۆ ڕێکاری و چارەسەر دروست بوون پاشان چۆتە قاڵبی جوانکاریەوە و ئێستا وای لاتۆ کەسەکە ئەگەر پێویستیشی پێ نەبێ ئەیکات بۆی جوانتر دەرکەوێ یاخود خۆی ئەمە من پێم باش نییە تۆ شکڵەکە یاخود هینەکە بگۆڕی بەڵام هیوایە حەزەکە ئەمە بۆ نمونە شکڵی برۆی نەوعێک بێ بیگۆڕە بۆ نەوعێکی تر. ڕاستە بێ. ئایا خۆ لێوی شکڵێک بێ بیکا بە شکڵێکی تر. بەڵێ. وەکو وتمان لە پێشا هەمووی وەکو چارەسەر بەکار هاتوون و دوای بۆ ڕێکاری باشە. دوای ئەوە چۆتە قاڵبی جوانکاری و با بڵێین بۆ دەستکاری کردنی هەنێک ڕوخسار کە هەنێک جار بەداخەوە بێ بە ترێند. ڕاستە. بەڵام دوای ئەوە مۆدەی نامێنێ ئەیگۆڕن. بێگومان. بەڵێ. دکتۆر جیا لەوە زۆر جار لەوانەیە بێنە لات بە ڕەسمی خۆیان بە فلتەرەوە یان ڕەسمی کەسایەتێکی تایبەتت بۆ وێنن ئەڵێن وەکو ئەوە باسێکی فیلەرمان بۆ بکەی و باسێکی ئەو حاڵەتانەشمان بۆ بکەیت. بەڕاستی فلتەر هەر ئێمەی کوشتووە ئەوە هەر زۆر مشکلەیەکی گەورەیە هەر ناخۆش بووە جاری وا هەبوو مەسەلەن نەخۆشم هەبوو وتومە ڕەسمی خۆتم بۆ بنێرە بۆی بزانم چیتە ها مەسەلەن یانیش کەیسێک هەبووە وتێتی وتوانە ئیسمانە ئیشێکی بۆ بکەین ڕەسمێکمان بۆ بنێرە سەرەتا پێشەوەی بیبینین باشە. بە فلتەرەوە ناردوێتی کاکە بەبێ فلتەر هەر بە فلتەری ترەوە ناردوێتی ئەمە وای لاتۆ کەسەکان ئەسڵی خۆیان شکڵی خۆیانیان لا قبوڵ نییە ئەمە زۆر کێشەیەکی گەورەیە بەڕاستی خەریکە ئەوەنە ئەبێ بە ترێند و ئەوەنە ئەبێ بە باو خەریکە شکڵی نۆرمەڵ نامێنێ ئەمە مشکلێکی زۆر گەورەیە. بمبورە پێشم بڕی بۆ کەمێ لەسەر ئەم کەسایەتیانە قسە نەکەین بەشێکی خەڵکیش کە ڕووەکاتە ئەم جوانکاریانە ڕەنگە چاو لەم کەسایەتیانە بکا ئەمە ئەکتەرێکی بەناوبانگی ئەمریکیە بێگومان بەشێکی زۆرمان بینیومانە براد پیت پێم خۆشە بۆم دەستنیشان کەی ئەم ئەکتەرە چی کردووە تاوەکو ئاوها بمێنێتەوە بەم شێوەیە؟ ئێستا ئەمەی براد پیت زۆر زۆر جوان کراوە یەعنی ئێمە هەوڵێین دایمەی بەم شێوەیە بیکەین مەسەلەن کەسەکان بە گەنجی بێڵینەوە ها restoration واتە هێشتنەوە ڕێکاری واتە با بڵین زیادەڕۆیی نەکەین جوانکارێکی زۆر هین نەکەین کە پێویست ناکە با بڵێن ئێمە خۆمان بە گەنجی بینیمانە کە پیرە بێ زۆر زۆر هینە پێوەی دیارە بەڵام ئەمە ئەتوانین بڵێین گەنجی کردۆتەوە. ئەمە ڕێک وازحە بەشێکی بە شێوەیەکی زۆر ڕێک بۆتۆکسی بۆ کراوە باش. پڕبوونەوەیەکی بۆ کراوە بەڵام زۆر لەسەری نەڕۆشتوون ئێستا هەنێک کۆمەڵێک مەوادمان هەیە پێڵێن biostimulator واتە ئەوانەی کە با بڵێن یا هاندەری کۆلاجین ئەمانەشمان هەیە کارەکە لەسەر پڕبوونەوەی ئەو شوێنانە وردە وردە. بە خێرایی نا با بڵێین کەمێکیش دەتوانین فلەری تێکەڵ کەین لە جیاتی گۆڕانکاریی خێرا بێ وردە وردە و جوانتر دەرەچێ. چی ئەکات ئەمە وردە وردە ئەو شوێنە تونگ ئەکاتەوە بەڕاستی وای لێت کەسەکە پێویستی بە نەشتەرگەری نابێ زۆر زۆر سوودێکی هەیە بۆ ئەم حاڵەتانە وردە وردە سەرەکی مانگ و مانگ جوانترە بێ ئەنجامەکەی ئەوە زۆر وازحە کە ئەوەی کردووە تێگەی بۆتۆکسێکی کەمی کردووە. کاری لەسەر پێستەکەی کردووە، هەنێک جۆری ئەویش هەر چارەسەری تایبەتمان هەیە کار لەسەر یەکڕەنگبوونی پێستەکە. ڕاستە دکتۆر، دووەم وێنەمان هونەرمەندی بەناوبانگ شەکیرایە، ئەویش گۆڕانکاریی باشە. ئەمە بەڕاستی شەکیرا یەکێکە لەو هونەرمەندانەی جیهانیانەی کە زۆر زۆر جوان ڕوخساری خۆی هێشتۆتەوە، هیچ زیادەڕۆیی تیا نەکردووە، ئەتوانین بڵێین ویستویەتی هەر خۆی وەکو خۆی دەرکەوێتەوە. بەڵام بە بێ ئەوەی چرچی زۆر بێ یاخود داکەوتنی هەبێ. ئەمە ڕێک ئەوەیە کە ئیشێکی کارێکی کەمی فیلەری بۆ کراوە کە هەم لە لێویا هەم لە شوێنەکانی تریا زۆر وازحە جوان دیارە کە بۆتۆکسێکی سروشتی بۆ کراوە کارێکی سروشتی بۆ کراوە هەم بۆ پێستەکەشی و هەروەها بۆ با بڵێین بۆ شوێنەکانی تریشی با بڵێین داکەوتن ئەگەر بێگومان ئەم خۆی تەمەنی هەیە ڕەنگە ئەمانەی چاڵ بووبێت هەمووی وەکو خۆی هێڵراوەتەوە. پڕ کراوەتەوە ئەم ناوچانەی دەموچاوی لێوی وەکو وتم و هەروەکو گەنجەکەی کراوە نەک بڵین زۆری تێکراوە فیلەرەکە هەروەکو خۆی ماوەتەوە توانین بڵێین. ئەمەش هونەرمەندێکی ترە یاریزانێکی ببورە یاریزانێکی تۆپی پێوە لە هەمان کاتا ئێستا ڕاهێنەر و کۆمەڵی خاوەنی کۆمەڵی یانەشە دەیڤد بێکام ئەمیش یەکێکە لەوانەی کە بە مۆدێلی بە هۆکاری قژ و ڕوخساریەوە زۆر ناسراوە جا حەزەکەم بزانم ئەم چی بۆ کراوە کە بەم شێوەیە بمێنێتەوە. بەڵێ ئەمە ئەمە ئەتوانین بڵێین ئەها گۆڕانکارێکی ڕیشەییە total transformation ئەمە زۆر زۆر جوانە ئەم ئەم گۆڕانکاریە ئەمەش خۆی زانیوێتی یاخود ئەو کەسی کە کارەکەی وکرد زانیوێتی چیەکە نەچۆ مەسەلەن وای لێ بکە وەکو کەسێکی تر دەرکەوێ یاخود وەکو کوڕێکی 14 ساڵ بۆ نمونە شەدێکی یا ڕاکێشانێکی دەم و چاوی بۆ بکەن یان شتێ ئەمە سەرەتا وازح زۆر زۆر دیارە کە قژی چانۆتەوە با بڵێین و زۆر جوانیش دەرچووە کارێکی جوانی بۆ کراوە بۆ تۆکسی کردوە سێکە چرچەکانی ماون بەڵام بە بە حاڵێ moderately بە شێوەیەکی سروشتیانە ئاسایی بەڵێ ئەو چرچانی ئەها ئەمەی کلێرە چاڵە ئەمە داکەوتن ئەمانە پڕ کراونەتەوە ئەم با بڵێن هەم فیلەری بۆ کراوە هەم ئەم biostimulator ە یانی باسمان کرد. سەر کوڵمی فیلەرە لێرەیە کە بۆی کراوە؟ بەڵێ. زۆر باشە دکتۆر یەک پرسیاری ترم بۆ دروست بوو لە هەر لەم وێنانەیە هەبووە خەڵک بێتە لای ئێوە وێنەی هونەرمەندێکی نێودەوڵەتی بێ عەرەب بێ کورد بێ پیشانە با بڵێ من ئەمەوێ ڕێک لەمە بچم. ئەی چۆن زۆر زۆر بە بەردەوامی بە بەردەوامی بۆمان دێت دەڵێ مەسەن وەکو ئەمە ئەها چەناگەی ئەم چۆنە ئەها بۆ نمونە لێوی ئەم چۆنە برۆی ئاوای لێ هاتووە زۆر جار ئەڵێن ئەمە خۆی یان ڕەسمی خۆی بۆ بە فیلتەرەوە ئەڵێ من ئەمەوێ وەکو ئەم فیلتەرەم لێ بێت. ئەو ڕاستە ئەوە ئەوەش زۆر کێشە. بەڵێ ئیتر ئەمە ئەبێ لە پێشا بۆی ڕوونکەینەوە بزانین بۆ ئەوە بێ یان نابێ چونکە بەڵێ. هەنێ جار ئەنجامەکەی تووشی شۆکێکە ڕەنگە زۆر ئەوە نەبێ کە لە خەیاڵی خۆیەتی بێگومان. لێم تێگەی بەڵێ. جا ئینجا کاتیشی ئەوێ تا دەرەکەوێ ئەوەش کاتێکی زۆرێ ئەبێ لەبەرەوە ئەبێ سەرەتا ئەبێ با بڵێین ئیجبارییە کە بۆی شەرحکەی کە بۆی ڕوونکەینەوە کە ئەمە ئەمەی پێویستە یاخود یا وای لێ یا وای لێ نایەت لەم تێگەی بەڵێ مەسەلەن ئەوە بە بەردەوامی هەیە مەسەلەن هیوا هەیە تەنانەت هی هاوڕێیەکێتی ئەڵێ و ئەمەی وەکو ئەوم لێ ئەوەش هەیە. دکتۆر ڕەسمێکی تریشمان هەیە ئەمیش بزانین چی بۆ کراوە. ئەمە زۆر زۆر بە شێوەیەکی جوان فیلەر و با بڵێین بۆتۆکسێکی بۆ کراوە بۆتۆکسەکە وای کردووە چاوەکەی گەشتر دەرکەوێت فیلەرێکی بۆ کراوە لە لێویا بە شێوەیەکی جوان کە هیچ زیادەڕۆیی تیا نییە و ڕوومەتەکانی بەش بە شێوەیەکی کەم بەرز کراونەتەوە و کەمێکیش ئەم ئەم ناوچەیان بۆ کردووە وای لاتۆ گۆڕاوە بەڵام گۆڕانکارییەکی زەق نییە. ڕاستە ئەوە بە شێوەیەکی سروشتییە توانین بڵێین سروشتی و زۆر جوانە. بزانین وێنەی ترمان هەیە هاوکارانم ئەگەر. وێنەیەکی تریشمان هەیە ئەمەش جوانە چی بۆ کراوە دکتۆر؟ ئەمە بۆتۆکسی بۆ کراوە بە ناوچەوانیە دیارە کە تۆزێک سافتر دەرکەوتووە برۆکانی تۆزێ ڕێکتر بوونەتەوە چەناگەی و لێوەکەی پڕتر و تۆزێ با بڵێین ڕێکتر بۆتەوە ڕێکاری بۆ کراوە هەم کەمێکیش لە ڕوومەتیا دانراوە بۆ بەرزکردنەوە. زۆر باشە وێنەی داهاتووشمان پیشان بەن بزانین چەند وێنەیەکی ترمان ماوە. ئەمەش بەڵێ. گۆڕانکاریەکی باشی پێوە دیارە دکتۆر. ئەمەش زۆر جوان کراوە ئەمە ڕەنگە تەنانەت ئەو دەرزیانەی بەس بۆ کرابێ biostimulator فیلەری بۆ نەکرابێ یاخود دەرزی ئەوانەی هاندەری کۆلاجین و ئەمانەی بۆ کرابێ شەرت نیە فیلەری کردبێ بەڕاستی چونکە هەنێکیان هەیە خۆی ئەو کارە ئەکات کە پڕبوونەوەیەکیش دروست ئەکات پاش ماوەیەکی کەم هەنێکیشی ئەتوانین تەنانەت لەگەڵ فیلەرەکەیا بیکەین ئەمە تەکنیکێکی تا ڕادەیەک تازەیە. زۆر زۆر سوودی هەیە هەم پڕیشی ئەکاتەوە هەم فیلەریش زۆر بەکار ناهێنین و هەم ئەو هاندانی کۆلاجین و تونگبوونەوەی پێستە مەشمان بۆ ئەکا لە هەمان کاتا. لە هەمان کاتا هەم هەردوو شت ئەکات. بەڵێ. کەوایە ئەوە شتێکی زۆر باشە. ئێ وێنەی ترمان هەیە توانین بیخەینە سەر شاشەکە. کەیسێکی ترمان هەیە دکتۆر ئەمە چی بۆ کراوە؟ بەڵێ ئەمە ئەمەش هەر پێوەی دیارە کە لێوی بە شێوەیەکی سروشتی پڕکراوەتەوە فیلەرە بۆ تۆکسێکی جوانی بۆ کراوە کە بەڕاستی ڕوخساری تێک نایەوە هەر لە خۆی ئەچێ وەنیە ژێر چاوی ڕێکارێکی جوانی بۆ کراوە لەگەڵ ڕوومەتەکانە بەرز کراوەتەوە چەناگەشی ئەمە ڕەنگە چوبێتە تەمەنەوە یان زەعیف بوو بێت با بڵێن کێشی دابەزانبێ یان شتێکی هەر شتێ بێ لەو جۆرە ئەمانەشی پڕ کراوەتەوە هەر بە شێوەیەکی سروشتی و کە وای کردووە ڕەنگە خۆی بە گەنجی یان مەسەلەن 10 ساڵ لەمەو پێش واهی بووبێ گەڕانیانەتەوە ئەو ڕوخسارەی. زۆر باشە دەست خۆش بێ دکتۆر پێم خۆش بوو کۆمەڵێ وێنەمان بینی بۆی خەڵکیش بزانێت جیاوازەکان چین دکتۆر با تۆزێ بچینە ناو بابەتی زانستیەکە و یەک پرسیاری زۆر گرنگ لەلام دروست بوو خودی بابەتی بۆتۆکس باسەکەم بۆتۆکس کاتێک کە سەرەتا دۆزراوەتەوە هەتا ئێستش مادەیەکی ژەهراویە چۆن مامەڵە لەگەڵ ئەم بۆتۆکسەیا ئەکرێت لە کاتێکا مادەیەکی ژەهراویە بەڵام بۆ جوانکاری بەکاریە و زیانی نا بۆ نەخۆشەکە دروست ناکا کاتێ کە بۆی ئەکرێ. بەڵێ ئەمە کەوتۆتە سەر با بڵێین تەرکیزەکەی و ئەو جۆری بۆتۆکسەی کە بەکاریەت ئەویش لەبەرەوەی جۆری هەیە کە ئەمە جیان کرۆتۆ ناتوانین ئێمە بە کەمیەتێک یاخود بۆتۆکس type A زۆر جار بەکارێنین ئێمە ئەمە وا ئەکات بە شێوەیەکی کەم تەئسیر با بڵێین بۆیە. ئەنجامەکەی با بڵێن effect ەکەی ئەڕوا پاش ماوەیەک تێگەی و هیچ حاڵەتێکی با بڵێن intoxication ی پێ ئەڵێن مەسەلەن بە ژەهراوی بوون دروست ناکا لەم لەم نسبەتەیە لەم ڕێژەیە یاخود ئەم جۆرەیە بەڵام ئەگەر ئەبینین هەنێک کەس وەکوتان هەستیاری هەیە بە بۆتۆکس لەبەرەوە زۆربەی حاڵەتەکان من لیان پرسمە تۆ حساسیەت هەیە بە هیچ شتێ زۆربەیان هینێکیان هەر بۆ کەین مەسەلەن هینێکی وا بڵێن تێستێک لە شوێنێکی تایبەتیانە بزانین حەساسیەتی پێ هەیە یان نا. وەکو وتم ئەها لە سەرەتاشا هەنێک کەس بە کەمیەتێکی کەم بۆ نمونە ئەگەر بۆ ناوچەوانی کردبێتان زۆر تەئسیری نەبووبێت هیچ بەڵام سەیری کردووە بۆتۆکسی کردووە بۆ شەقیقە یاخود بۆ بنباڵی سەیری کرد تووشی حاڵەتی بۆ پێڵن botulism پانەوە لە هەموو کەسێکا دروست نابێ بەڵام لە هەنێک کەسا یاخود لە هەنێک جۆری بۆتۆکسی تایبەتا دروستە بێ ئەبێ مەسدەرەکەشی بزانین و با بڵێین بە تەواوەتی ئەم هینە لەو پشت زۆر تاقی کرابێتەوە. ئەم بۆتۆکسە ئینجا بەکاری بێنین سەرەکی حاڵەتێک هەیە پێڵن botulism وەکو شەلەلێکی مۆقەتە کەسەکە تووشی ئەبێ بەپێی کەمیەت با بڵین لەگەڵ ئەو شوێنەیە کە بۆی بەکار هاتووە زۆر جار ئەوانەی کە بۆ کەمیەتێکی زۆریان بۆ لە بەشی سەرەوە بۆ بەکار هاتوو سێرەکی هەناسەی تونگ بۆ وردە وردە یاخود ژیەکانی بۆ ماوەیەکی کەم تووشی با بڵین لە کارکەوتن بوون تەنانەت قوتدانیشیان زەحمەت بووە جا تۆزێک خەتەرە ئەگەر زۆر زۆر زەحمەت بێ ئەبێت داخڵی با بڵین هینی بکەین چاودەری وردی بکەین. هەنێک کەسێک کە لە بەشی خوارەوە بۆتۆکسی بۆکەین یا مەسەلەن زۆر زۆر تەسیرەکەی زۆرە بە هیوا هەیە تەنانەت ماسولکەکانی جەستیان هەمووی هینە بێت تووشی شەلەل ئەبێت طبعا ئەمە موقتە بەڵام ئەمە حاڵتێکی critical ە یان با بڵێین تا ڕادەیەک مەترسیدارە. بۆیە وتم ئەبێ مەسەلەن لە هین چاودێری وردا داینێین هەتا وردە وردە هینە بێتەوە و با بڵێین ماسولکەکان هێزی خۆیانە هینە بێت مەسەلەن ڕەنگە میزی بۆ نەکرێت ئاوا هین. دەست خۆش دکتۆر. دکتۆر لە قسەکانی خۆتەوە زۆر باسی biostimulator ت کرد هەست دەکەم کە خۆت وەکو پسپۆڕێک prefer یەکە یاخود حەزت پێیەتی زۆر کەس لەوانەیە هاتبێ بۆ لات وەک بۆ فیلەر خۆت هانت داوە بۆی بیکا بە biostimulator ئەگەر باسێکی biostimulator یشمان بۆ بکەیت. بەسەر چاو تەبعەن هیوامان هەیە بە تایبەتی وتم بۆ تۆ چرچەکان بە تایبەتی dynamic و با بڵین هینمان هەیە وەستامان dynamic ئەوەی کە لە کاتی جوڵەیە دروستە بێ با بڵین زۆربەی ئەوانەی کە ئەڵێن پێستەکەی شکاوەتەوە تازە ئێمە پێی ئەڵێین تکایە تەنها بۆتۆکس بۆ تۆ باش نییە ئەبێ یان فیلەری بۆ بکەین بۆ ئەو چرچانە یانیش ئەم دەرزیانە بە شێوەیەکی با بڵێین پچڕ پچڕ بیکاتەوە بۆ بۆ ئەوی quality پێستەکەی جوانکە هیوا هەیە بۆتۆکسەکە زۆر کاریگەری نییە لەسەر ئەو جۆرە چرچانەی ئەڵێن ئەم دوو option ەی ترمان هەیە یا فیلەری تێ ئەکەین تەوان کە ئەڵێن فیلەر خەڵکەکە کەمێک ئەترسێ وازانێ ئەو شوێنەیە ئاوسێ یاخود مەسەن ئاخۆ چییە؟ نا ئەمە بە مەبەستی ئەوەیە ڕێکاری ئەو شوێنە بکەینەوە هیچیش دیار نییە بەس ئەوەیە ئەو چرچەی نامێنێ لەو شوێنەیە فیلەر جۆری هەیە جۆری زۆرە مەسەلەن هەمانە هەر زۆر ڕەقە هەمانە تەنانەت بەڕاستی هەر جۆرێک هەر کۆن هەرەوە بە سیلیکۆنە تێگەی ئەوە هەنێک شوێن هەیە خۆی هەر بەوە پڕەکرێتەوە بەتایبەتی لە جەستەیە. ئەمە شەرت نییە کە وامان وتر مەترسیدار بەس ئەبێت کەسی پسپۆر بزانێت چی بەکارەهێنێ ئەبێت پزیشک بێ پزیشکی جوانکاری یاخود پزیشکی پێست ئەمانە دوو سەرەکی سەرەکی ترین کەسن کە با بڵێین light ی سەوزیان هەیە کە ئەمە بەکاربێنن. بەڵێ. دکتۆر حەزەکەم یەک بابەتی تریش بوروژێنین و پەیامی بەڕێزیشت بێ بۆ بەشێ لە گەنجان بێگومان بەشێ لە گەنجان هەم لە کوڕان و هەم بڵێین لە کچان و هەم لە کوڕانیش ئێستا کە خویان ناوەتە ئەم جۆرە جوانکاریانە کە یەنە لای بەڕێزت تۆ بە هەموو ستانداردێکی پزیشکی پێت وایە پێویستی بەمە نییە بەڵام لەبەر بابەتی دەروونی خۆی حەزەکا بیکا پەیامی تۆ بۆ ئەم کەسانە چییە گەر لێرەوە گوێبیست و بینەرمان بن چییان پێڵی بیکەن نەیکەن؟ وەک وتم ئێستا کێشەکەمان زۆر گەورەیە کێشەی فیلتەرمان هەیە کێشەی social media مان هەیە کە وای کردووە هەنێک جۆری دەم و چاو و لەش و ئەمە لەش و لار ئەمە کردویانە بە ستاندەر کە ئەمە لە واقعا لە ڕاستیا هیچ بوونی نییە هیچ ستاندەرێ نییە بۆ هیچ شتێک ئێمە هەر ئەڵێین تۆ هەوڵ بە بە سروشتی و بە سەحی بە تەندروستی بمێنیتەوە چونکە ئەمە دوایەوە ناتەندروستە بێت ئەمە کە لە ڕادەی خۆی زیای کرد ناتەندروستە بێ ناشرین ئەبێ بەڕاستی مەسەلەن ئەمەی کە تۆ ئەیبینی ئەمە ڕاست نییە ئەم ئەم جۆرە لێوە یاخود ئەم جۆرە چاوە ئەم جۆرە پێستە ئەمە ڕاست نییە بەڕاستی من پێم خۆشە ئەو کەسانەی کە ئەوە خۆیان دەرەخەن ئەمە زوڵمێکی یعنی خۆیان بەڕاستی بە واقعی خۆیان دەرخەن ئەمە ئەمە فریودانی خەڵکە ئەمە بەڕاستی هیچ هیچ ئەساسێکی نەزانستی هەیە نە واقعی هەیە مەسەلەن تۆ ئەبێ بزانی کە ئەم کەسە. ئەو باسی فلتەرمان بە فلتەرەوە خۆی دەرخستووە ئەوەی کە تۆی بینی ئەمە ئەم ڕسمە یاخود ئەم ڤیددیوی هەمووی دەستکاری کراوە کە ئەم ئەیبینێ ئەمە ڕەنگە ئەو شێوەی جسمی ئەو وابێت ئەو بۆ ئەو ئەبێت بەڵام بۆ تۆ نابێت تۆ بە شێوەیەکی تر مەسەلەن کەس نەخۆش هەبوو هەر لەم ماوەیە لەم چەند ڕۆژەیە ئەسە ئەبینی کچێکی زۆر جوانە ئەوەڵە وەڵا من حەزەکەم بۆتۆکسم بۆ بکەی بڕۆم نازم چ یعنی پیان ئەڵم ئەڵم تۆ واهی جوانی ئەم شێوە برۆی کە تۆ باسیەکەی ئەمە ناکرێ هەموو کەس هەمووی لەیەک بچێ ئەمە بۆ تۆ جوان نیە تۆ بەم شێوازی خۆتەوە تۆ واهی جوانی ئەو ڕەنگە لەو بێت بەس ئەو زیادەڕۆیی ئەویش ئەوەش جوان نییە تێگەی مەسەلەن ئەو خۆی لە ئەساسا ڕەنگە کەسێک خۆی شکڵی وابێ ئەویش ئەگەر برۆکەی شکڵەکەی بگۆڕن ناشرین ئەبێت بەڵام تۆش ئەگەر وای لێ بکەیت تۆش ناشرین ئەبی مەسەلەن شێوازێکی ڕەنگە خڕی هەبێ دەموچاوەکە یاخود وەکو مناڵ بێ زیاتر کە تۆ برۆت ئاوا بێ زۆر نەشاز دەرەچێ هیچ جوان دەرناکەوێ بەڕای من. دەست خۆش بێت دکتۆر زۆر زۆر بەخێر بیت زۆر سپاس دەکەین زۆر سپاس بۆ وەڵامەکانت بینەرانی ئەزیز بەم شێوە هاتینە کۆتایی پرۆگرامی ئەمڕۆمان هیوادارم سوودێکتان وەرگرتبێت دووربن لە هەر شتێک کە ناسروشتیە و خۆتان بە سروشتی بهێڵنەوە خواتان لەگەڵ. خواتان لەگەڵ بێ و هەر تەندروست باش بن.